لە بەغدا لە ١٤٠ توندوتیژیەکان لە ناو شارەکەی ڕوویدا. ساڵانە چەندین راپۆرت لەبارەی ئەو پێشێلکار و توندوتیژانەی کە بەرامبەر بە ئافرەتان ئەنجام دەدرێت بڵاو دەکرێنەوە. ڕێکخراوی ئاسوودە بە هاوکاری گروپی نێودوڵەتی بۆ مافی کەمینەکان راپۆرتی ساڵانەی خۆی بڵاو کردەوە. لە راپۆرتەکەدا شەش پارێزگای عێراق بە نمونە هەڵبژێردرابوون. لە ئەنجامی ئەو راپرسی و ئەمارانەی کە دەستی ڕێکخراوەکە کەوتووە، زۆرترین ڕێژەی توندوتیژی لە پارێزگای بەغدا ئەنجام دراوە. لەنێو هەموو جۆرەکانی توندوتیژیشدا لەشفرۆشی بووە بە دیاردە و ڕێکخراوەکەش دەڵێت گروپ و بان دروست بووە بۆ بازرگانیکردن بە مرۆڤەوە. سەبارەت بە ئامارەکان یەکەم ئەو ئامارانەی کە پەیوەندیدارن بە توندوتیژی لەو شەش پارێزگایی کراوە لە عێراقا، بە نسبت پارێزگای بەغداوە کوشتن 11 حاڵەت بووە لە ساڵی 2016، ئەمە راپۆرتی تەنها ساڵی 2016ەیە، و خۆکوشتن 18 حاڵەت بووە، خۆسوتان 14 حاڵەت بووە. تەنها ئەوەی ئێمە پێگەیشتووین بەپی ڕێژەی دانیشتوان، ئەگەر وەری بگریت لەگەڵ ئەو کەیسانەی کە ئێمە تەختیەمان کردووە لە پارێزگای بەغدا زۆرترین کێشایە. دیاردێک لە عێراقا دروست بووە مەسلەی پاراستنی شوێنەکانی لەشفرۆشی و دروستکردنیان لەلایەن هەندێک گروپ و میلیشیاوە بە تایبەتی لە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراقا، کە ئەمانە بە شێوەی بەڕێوەبردنی تایبەت بەڕێوەبرێن، کە ترسێکی گەورەی دروست کردووە بۆ قۆناغی داهاتوو. بەڵام لە هەمان کاتیشا بە جۆرێک لە سەرچاوەکانی ئابووری بۆ ئەو گروپانە ئەژمارە کرێ. ئەوش ئەنجابدانی توندوتیژیە بەپی ئاماری توندوتیژی دیشی ئەفرەتەن لە زیادموندایە. هەڕێکخراو و دەستە و گروپە ئامار بڵاو دەکەنەوە و هۆشداری دەدەن لە بارەی زیادبوونی ڕێژەی توندوتیژیەکانەوە، بەڵام ئامارەکان نەبووە هۆکارێک بۆەوەی حکومەت ڕابچاڵەکێنێت تاکو سنوورێ بۆ ئەو پێشەلکارانە دابنێت کە بەرامبەر بە ئافرەتان دەکرێت. هەمیشە لە کاتی قەیرانەکانە ڕێژەکانی توندوتیژی یا کێشە کۆمەڵایەتیەکان گرفتە خێزانەکان زیاد دەبن، و بەڵام ئەوەی کە زیاتر جێ قسەکردنەوەی کە بەداخەوە لە کاتی ئەم قەیرانانە تەنها کە ئیشێک لەسەر ئەم بابەتە ناکرێەوەیە کە ئامارەکان دەخرێتە ڕوو، وە قسە لەسەر هۆکارەکانی ناکرێەوە کار بۆ ڕێگریکردن لە تەشەنەسەندنی زیاتری ڕووداوەکان و توندوتیژیەکان ناکرێت. لە هەرێمی کوردستان یاسایەک دانراوە بۆ ئەوەی داکۆکی لە مافی ئافرەتان بکات، بەڵام چالاکوانە نیگەران لەوەی کە ئەو یاسایە وەکو خۆی جێبەجێ ناکرێت. ئەمەش بۆتە هۆکارێک کە ڕێژەی توندوتیژیەکانی بەرامبەر بە ئافرەتان زیاد کردووە. ڕێژەی توندوتیژی لە هەرێمی کوردستان وەکو هەموو کێشەکانی تر هەڵکشانایە، و ڕۆژ بە ڕۆژەوە کێشانەی کە ڕوبەڕووی ژنانە بنەوە زیاترە بن، لەبەرەوەی کە بەشێکی زۆر لە یاسانەی کە هەمانە تارادەیەکی زۆر کاری پێ ناکرێت، بۆیە ڕێژی توندوتیژی هەر بەردەوام و پێشمەوە لە هەڵکشانایە. جەنگ و ناسەقامگیری دۆخی سیاسی و ئاوارەبوون وای کردووە لە عێراق وەگشتی ڕەوشی مافی مرۆڤ ڕوو لە خراپی بکات. ئەگەرچی ئەفرەتان لە ساڵانی پێشووتریشدا توندوتیژیان بەرامبەر کراوە، بەڵام ئێستا هۆکارگەلێکی دیکە هەن کە وای کردووە ڕێژەی توندوتیژیەکان بەرامبەر بە ئافرەتان زیاتر بکات. هەوراز ئەحمەد، کەناڵی ڕێگا، سلێمانی.